خێزانێکی دانیشتووی گەڕەکی فەرمانبەرانن لە سنووری قەزای سیدەکان. دەیان ساڵە سەرقاڵی بەخێوکردنی پەلەوەری خۆماڵین. سەبیحە بازید دەڵێت، ئەمساڵ هاوڵاتیان گرنگی زیاتر بە بەخێوکردنی پەلەوەری خۆماڵی دەدەن، چونکە نرخەکانیان بەرزبۆتەوە و ڕۆژانەش خواستی زۆری لەسەر هەیە. نانیە دەینێ ئەوە نیە حەلەف و چشتی خراپ بدەینێ و زوو پێ گەورە بن و پێ قەڵەو ببن و دەرد و ئێشا پێ بگرن قاز شێست پەنجا شێستی على شش یەچول و حەفتای و هەشتای على شی نێرە مێ سیە و چلە و چل و پێنجە و ئەوەیە هەوسارە زۆر فەرقی زیاترە گۆشتی دیکەی گرانە دوکان و شتیوە ئیزا عالم پەزۆری ئەو گۆشتێ خۆ گۆشتی قاز و عەلەشیش و شتیوە پرسیارە ئەکەن ئەگەڕێن داخوا لە چێرە هەنا بچنێ زۆرا پرسیارە لە من کردە عەلەشیش و هەیە قاز و هەیە کەڵەباب قاز عەلەشیش ئەو شتانە زۆر باش سەرکەوت. هاوڵاتیانی ناوچەکە جیا لە پیشەی کەرتی ئاژەڵداری، ئێستا گرنگی دەدەن بە بەخێوکردنی قەل و قاز و کەلەشێری خۆماڵی، بەشێکیان بۆ خواردن بەکاری دەهێنن و بەشێکی دیکەش بۆ فرۆشتن سوودی لێ دەبینن و بازاڕیشیان گەرمە، ڕۆژانەش بە شێوەی گەڕۆک کڕیاران سەردانی ماڵ و گوندەکان دەکەن بۆ کڕینی پەلەوەرە خۆماڵییەکان. گشتی لە دەڤەری برادۆست گرنگیی زۆر بە پەلەوەر دەدرێت، بەتایبەت گوندنشینەکان و بێ گومان خەڵکیش خواستێکی یەکجار زۆر لەسەر گۆشتی پەلەوەر هەیە بە تایبەت لە دوای هاتنی شەپۆڵێکی سەرما و سۆڵە هەردوو لایەنی هەیە هەم بەخێوکردن و هەم لایەنی فرۆشتنەکەی بە تایبەت ئەوانەی کە لە گوندن ئەوان زیاتر بەخێو ئەکەن بۆ مەبەستی فرۆشتن. بەهۆی هاتنی وەرزی سەرما و سۆڵە زیاتر هاونیشتیمانیان ڕوو لە کڕینی قەل و قاز و کەلەشێر دەکەن، گۆشتەکەی بەتام و چێژە، چونکە بە سروشتی خۆیان گەورە دەبن، بەراورد بە گۆشتی سووریش نرخەکەی کەمترە، لە بازاڕەکانیش بازاڕیان گەرمە و خواستی لەسەر هەیە. سیروان برادۆستی، شارپرێس، دەڤەری برادۆست.